بینرانی عزیزی کورد کانال سلاو رزیمتان پیشکش بید به یارمتی هاوکارانم گشتی هواڵە کوردیەکانتان پیشکش دەکەین و سەرەتاش فەرمون لەگەڵ سەردێڕی هەواڵەکان ناوەندی هاوکاری چۆڵکردنی زۆرە ملەی گوندەکانی کوردستان لەلایەن کۆماری ئیسلامیەوە مەحکوم دەکات توشبوونی 45 بەندکراوی سنی مەزهەب بە پەتای کۆرۆنا لە بەندیخانەی ڕەجای شاری کەرەج چالاکێکی مەدەنی خەڵکی دێولان 28 مانگ زیندانی بەسەردا سەپا مژگان کاوسی کۆتایی بە مانگرتنەکەی هێنا و نوێنەری مەجلیسی لوبنان دەڵێ حیزب الله بە فەرمانی ڕێژیم ئێران پێش بە دروستکردنی دەوڵەت لە لوبنان دەگرێ بە سڵاوی دووبارە و درێژەی هەواڵەکان ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێران لە ڕاگەیەندراوێکدا چۆڵکردنی زۆرە ملەی گوندەکانی کوردستان لەلایەن کۆماری ئیسلامیەوە مەحکوم دەکات فەرمون لەگەڵ دەقی ڕاگەیەندراوەکە خەڵکی خۆڕاگری کوردستان ناوەندە نێوخۆیی و نێودەوڵەتیەکانی مافی مرۆڤ لە درێژەی سیاسەتی پاکتاو سەرکوتی کۆماری ئیسلامی لە چەند ڕۆژی ڕابردوودا لەلایەن ئەنجومەنی باڵای ئاسایشی نەتەوەی ڕژیمەوە دانیشتووانی شەش گوندی سەرسنوور لەوانە گوندەکانی ئاشکانی خوارێ کاگێ هەرزنێ تەهێت گۆڕەشێر و نۆکان لە ناوچەی سەردەشت ئاگادار کراونەتەوە کە بەهۆی ئەوەی گوندەکانیان کەوتوونەتە ناوچەی سوور دەبێت ئەو گوندانە چۆل بکەن بڕیاری دژە ئینسانی چۆلکردنی زۆرە ملەی شەش گوندی ناوچەی سەردەشت بە بیانووی ئەمنیەتی درێژەی هەمان سیاسەتی کۆماری ئیسلامیە کە لە سەرەتای هێرش بۆ سەر کوردستان بە بیانووی یارمەتیدانی پێشمەرگا دەیان گوند لەلایەن هێزەکانی سوپای پاسدارانەوە خاپوور کران و خەڵکەکەی بە زۆر ڕاگوێزران ئێستاش بە داتاشینی دەستەواژەی جۆراوجۆری وەک ناوچەی سوور و ناوچەی زەرد هەمان سیاسەت پەیڕەو دەکەن کە ئەمەش بەپێی بەڵگەنامەکانی مافی مرۆڤ دەچێتە خانەی گۆڕین و تێکدانی دیموگرافیای ناوچەکە و کۆچی زۆرە ملەی و تاوانی دژە مرۆیی بۆیە دەکرێت لەسەر ئەم تاوانە و تاوانی لەم چەشنە لە دادگا نێودەوڵەتیەکان سکاڵا لە دژی دەوڵەتی کۆماری ئیسلامی تۆمار بکرێت ئەم بڕیاری ڕژیم لە کاتێکدایە کە کۆماری ئیسلامی لە قەیرانێکی سیاسی و ئابووری سەختدا بەسەر دەبات ڕووداوەکانی ئەم دواییەی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەرخەری ئەو ڕاستیەن کە دەسەڵاتی کۆماری ئیسلامی تا دێت لە ناوچەکە بەرتەسکتر دەبێتەوە و گوشارە نێودەوڵەتیەکان بەهۆی سەرەڕۆیەکانی ڕژیم بۆ سەر ئێران زیادی کردووە لە هەمان کاتدا گەلانی ئێران بەگشتی و گەلی کورد بە تایبەتی لە خراپترین دۆخدا دەژین و هەژاری و بێکاری و بێدەرەتانی تەنگی بە خەڵک هەڵچنیوە و لە هەموو ئیمکاناتی ڕەفاهی و خزمەتگوزاری بێبەشکراون لەوەها بارودۆخێکدا کۆماری ئیسلامی هەرجارە و بە دروستکردنی ئاژاوەیەک هەوڵ بووە بە لاڕێدابردنی ڕایگشتی خەڵکی ئێران و کوردستان دەدات ئێمە وەک ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستان ئێران ئەم بڕیارەی دەسەڵاتدارانی کۆماری ئیسلامی بە توندی مەحکوم دەکەین و داوا لە خەڵکی کوردستان و ناوەندە نێوخۆیی و نێودەوڵەتیەکانی مافی مرۆڤ دەکەین لەبەرامبەر ئەم تاوانکاریە بێدەنگ نەبن و بە هەموو شێوازێکی گونجاو سیاسەتە دژە مرۆیەکانی ڕژیمی ئێران لە قاو بدەن ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستان ئێران پێنجی ڕەزبەری 1399 هەتاوی 26 سپتامبری 2020 زاینی کۆنفرانسی ساڵانەی ئەندامانی حزب لە کۆیا بە بەشداری بەڕێز عومەر باڵەکی ئەندامی دەفتەری سیاسی حزبی دیموکراتی کوردستان بەڕێوە چوو لە کۆنفرانسی کۆمیتەی ئەندامانی حزب نیشتەجێ لە شاری کۆی باشووری کوردستان کە دوانیوەڕۆی ڕۆژی چوارشەمە دووی ڕەزبەری 1399 هەتاوی بەڕێوە چوو بەڕێز عومەر باڵەکی ئەندامی دەفتەری سیاسی حزبی دیموکراتی کوردستان وێڕای پێشکەشکردنی باسێکی سیاسی پەیوەندیدار بە بارودۆخی ئەمڕۆی ئێران و کوردستان لەسەر تەشکیلات لە حیزبی دەموکرات و گرینگیدان بە کاری تەشکیلاتی قسەی بۆ بەشداران کرد لە دەستپێکی ئەم کۆبوونەوەدا کە بە ساتێک بێدەنگی بۆ ڕێزگرتن لە گیانی پاکی شەهیدانی کورد و کوردستان بەڕێوە چوو کاگ عومەر باڵەکی بە نوێنەرایەتی لە دەفتەری سیاسی حیزب لە کۆنفرانسی ساڵانەی ئەندامانی حیزب لە شاری کۆیە باسی
بارودۆخی سیاسی ئەمڕۆی ئێران و کوردستانی کرد. لەم پەیوەندیدا بەڕێزیان وێڕای ئاماژەدان بە کاریگەری گەمار و ئابوریەکانی ئەمریکا لەسەر ئێران و خۆڵتر و بەرینبوونەوەی ناڕزایەتیەکانی خەڵکی ئێران دژ بە ڕژیمی کۆماری ئیسلامی ئێران، لاوازی ئۆپۆزیسیۆنی ئێران وەک ئەڵتەرناتیڤی ئەم ڕژیمەی بە خاڵی لاوازی بزووتنەوەی مافخوازانەی خەڵک زانی. عومەر باڵەکی، ئەندامی دەفتەری سیاسی حیزبی دەموکراتی کوردستان، بوونی تەشکیلاتی لە حیزبی دەموکراتدا بە ئەساس و بنەڕەتی پێکاتی حیزب ناوبردو و گرنگیدانی زیاتری حیزب بە تەشکیلات لە قۆناغی ئێستای خەباتدا بە زەرور دەزانێ. ئەندامی دەفتەری سیاسی حیزب لە بەشێکی دیکەی باسەکەیدا لە پەیوەندی لەگەڵ دۆخی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان و حیزبی دەموکراتی کوردستان قسەی کردو وێڕای ئاماژەدان بە تێکۆشانی حیزبی دەموکرات لە بەستێنە جۆراوجۆرەکانی خەباتدا پڕژایە سەرگرنگی ڕۆڵی ئەندامانی حیزب وەک تەشکیلات لە گەیاندنی پەیامەکەی حیزب بە کۆمەڵانی خەڵکی کوردستان. هەر لەم پەیوەندیدا بەڕێزیان گرنگیدان بە ئەندامانی حیزب و تەشکیلاتی بە پێویستیەکی ئێستای خەبات زانی. لە بەشی تەشکیلاتی کۆنفرانسی ئەندامانی حیزب لە شاری کۆیەدا دوای پێشکەشکردنی راپۆرتی کۆمیتە لەلایەن بەرپرسی کۆمیتەوە، پرۆسەی هەڵبژاردنی کۆمیتەی نوێی ئەندامان کە ڕاستەوخۆ لەلایەن نوێنەری کۆمیسیۆنی پارێزگاری لە پێڕەوی نێوخۆی حیزب و نوێنەری کۆمیسیۆنی تەشکیلاتەوە چاوەدیری دەکرا بەڕێوەچوو. چالاکێکی ژینگەیی خەڵکی شاری دێولان لەلایەن دەستگای قەزای ڕژیمی ئێرانەوە 28 مانگ زیندانی بەسەردا سەپا. بەپێی هەواڵی چاو نیوز، لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا چالاکێکی مەدەنی بە ناوی سابیر قادری تەمەن 44 ساڵ خەڵکی دێولان کە پاییزی ساڵی ڕابردوو لەلایەن ئیتلاعاتی ئەو شارەوە دەست بەسەرکرا بوو حوکمی 28 مانگ زیندانی بەسەردا سەپا. سەرچاوەیەک لەم بارەوە گوتی مانگی جۆزردانی ئەم ساڵ سابیر قادری لە دادگای شۆڕشی سنا دادگایی کرا و بە تۆمەتی بانگەشە و دژایەتی ڕژیم 6 ساڵ زیندانی بەسەردا سەپاوە. ئەو سەرچاوەیە لە درێژەدا ڕایگەیاندووە کە دوای تانە لێدان لەم بڕیارەی دادگا جارێکی تر لە ڕێکەوتی 12 خەرمانانی ساڵی 1399 ئەتاوی دادگای سابیر بەڕێوەچوو هەردوو حکمەکەی بۆ 28 مانگ کەم کرایەوە. چارەنووسی سێ چالاکی سنە مەزهەب بە ناوەکانی ئەمیر زکالا، پێشنوێژی هەینی گوندی ئەرمەنی وڵاغی بۆکان، عەبدولعەزیز حەیدەرپوور خەڵکی گوندی کەرێزەی ناوچەی ئەنزەلی ورمێ و حامید عەلی مشکوێ خەڵکی ورمێ ناڕوونە. بەپێی هەواڵی هەواڵدەریەکان ئەمیر زکالا ڕێکەوتی 20 گەلاوێژی ئەمساڵ لەلایەن هێزامنیەکانەوە دەست بەسەرکرا و لە ماوەی دەست بەسەرکرانیدا لە دەستپێ ڕاگەیشتن بە پارێزەر و چاوپێکەوتن لەگەڵ بنەماڵەکەی بێبەری کراوە. هەتا ئێستا بە دووەداچوونی بنەماڵی ئەمیر بۆ ئاگاداربوون لە چارەنووسی ناوبرا و بێئاکام بووە. هەروەها حامید عەلی مشکوێ و عەبدولعەزیز حەیدەرپوور لە ماوەی دەست بەسەرکرانیاندا لە دەستپێ ڕاگەیشتن بە پارێزەر و چاوپێکەوتن لەگەڵ بنەماڵەکەیان بێبەری و هێزە ئەمنیەتیەکان لە دانی هەر جۆرە وەڵامێکی ڕوون بە بنەماڵی ئەو دوو چالاکە سنە مەزەبە لەو پەیوەندیەدا خۆیان دەبێرن. حامید عەلی مشکوێ ڕۆژی چوارشەممە یەکی گەلاوێژ و عەبدولعەزیز حەیدەرپوور ڕۆژی یەکشەممە 23 خەرمانان بەبێ بەڵگەی یاسایی لەلایەن هێزە ئەمنیەکانەوە دەست بەسەرکرا بوون. 45 کەس لە بەندکراوانی سنی مەزهەب لە هۆڵی ژمارەی 11 بەندی چواری بەندیخانەی ڕەجای شاری کەرەج تووشی پەتای کۆرۆنا بوون. هاوکاران ئەم ڕاپۆرتێکتان پێشکەش دەکەن. بەپێی ڕاپۆرتی هەواڵدەری هێرانە، ڕۆژی شەممە 5 ڕەزبەری 1399 هەتاوی دوای پشتڕاستکردنەوەی ئەم هەواڵە ڕایگەیاند 45 کەس لە بەندکراوانی سنی مەزهەب لە ساڵۆنی ژمارە 11 بەندی چواری بەندیخانەی ڕەجای شاری کەرەج تووشی پەتای کۆرۆنا بوون. لە نێوان ئەم 45 کەسەدا 6 کەسیان بۆ ژوورە تاکە کەسەکان لە بەندی پارێزرا و گواستووەتەوە. بەندکراوێکی دیکەش لە بەندی 12دا تووشی ئەم پەتایە بووە و لە حەوتی ڕابردوودا گوازراوەتەوە بۆ بەندی پارێزراوی ئەو بەندیخانەیە. بەم هۆیەوە 75 بەندکراوی سیاسی لە ساڵۆنی 12دا مەترسی تووشبوونی کۆرۆنایان لەسەرە. لەم ڕاپۆرتەدا هاتووەکە پزیشکی بنکەی تەندروستی بەندیخانە تووشبوونی هەموو بەندکراوەکانی ئەو ساڵۆنەی پشتڕاست کردووەتەوە، بەڵام لە نێوان ئەو هەموو بەندکراوەدا تەنیا 6 کەسیان کە باری تەندروستیان ناجێگیرە و گوازراونەتەوە بۆ ژوورە تاکە کەسەکانی بەندیخانە،
بم پیا 23 بندکراوی سیاسی و 75 بندکراوی مذهبی لسالونی جماره 12 دل مترسی توش بوم با پتای کرونا دن. رخراوی لبردنی نیو نتویی ماوی اگلما و پیش رای گند که. برپرسانی پزشکی بندی خانکان رای گند و که هیس پیداویستی که سرطایمان با درمان و تار سرکردنی توش بوان لبردزدانیا. اما مترسی که گوره با سر بندکراوان لبندی خانکان. کچیکی مرمندال شاروشکی حسناوای پارزگای سنا کتایی بجیانی خویهنه. بپی حوالی چاو نیوز روژی پنشم ما سی رزبری نو دونوی حتاوی کچیکی تمن 16 سال خلکی شاروشکی حسناوای شاری سنا بناوی بهر سیفی کتایی بجیانی خویهنه و. سرچاوی کل سنا باسی لوکر که او کچا به هکاری که شو گرفتی بنمالایی و هر وها هجاری و بیدرتانی دستی داوت خوکجی و کتایی بجیانی خویهنه و. شانی بسا که بپی امارکن لششمنگی یکمی امسال و تایستا لانی کم نو دو یک کس لشار و نو چجور و جورکانی کردستان لرگه خوکش نو کتایین بجیانی خویان هنو که هجاری و کشی بن مالایی لسرکی ترین حکارکانی خوکشی لو ششمنگ ده بو چوارده کس لوان تمنیان لجیر 18 سال بو. مژگان کاوسی بندکراوی سیاسی کورد دوای 22 روز مانگرتن لخواردن کتایی با مانگرتنکی خویهنه. با پی راپورتی رخراوی مافی مرووی هنگاو روژی سی شمه یکی رزبری 1399 هتاوی مژگان کاوسی بندکراوی سیاسی خلکی شاری کلردشت دوای 22 روز مانگرتن لخواردن لسر داوای بنمالکی و راس برده پزیشککان نخوشخانی تالقانی تران کتایی با مانگرتنکی خویهنه و. روژی چوارشمه 26 خرمانانی 1399 هتاوی مژگان کاوسی هاوکاد لگل 16 همین روژی مانگرتنی لخواردنکی با هوی تیکتونی باری تندروسی و بمبستی انجامدانی نشترگری با نخوشخانه تلقانی تران گوازرای و که نشترگریه با روژی سیشمه 8 رزبر دو اخراوه. او تویجره کرده نخوشی هناسه برکی هیو برپرسانی بندی خانه ایزنیانه داده که لنخوشخانکانی دروی بندی خانه نشترگری بو بکرید. نابره روژی سی شمه یکی خرمانانی نو دونوی هتاوی به نشانی نارضایتی در برین به پیندانی مافی مرخصی و هروها هلاوردنی رگزی با پیوندی بند کراوکان لقلب نمالکانیان مانی لخواردن گرتوا. وک باز دکرید بند کراو پیاوکان زیاتر دتوانن پیوندی با بنمالکان یا نوب کن. مژگان کاوسی روژی دوشمه 27 خزلوری 1398 هتاوی للاین هزکانی اداره اصلاعاتی شاری نو شهر سر بپارزگای مازندران دست بسر و پاش منگ یک بدانانی برمتی 100 میلیون تمنی آزاد کرابو. مژگان کاوسی به تومتی اندامیتی لحزبی که دجبری نظام به 33 منگ بند کرن. با تومتی هندانی خلق با دروس کردنی پشیوی و تکدانی آسایشی گشتی با 36 منگ بند کرن و با تومتی پروپاگنده دشبه نظام حکمی 7 منگ و 15 روش بند کرنی بسر دست پاوا. با پی آسای کوکنوی حکمکان لو سی حکمه زورترینکان واتا حکمی 36 منگ بند کرن زبا زیده کرد. شانی باسا نابراو روژی دوشمه سی بانمار اینو دونوی هتاوی دست بسر و بمبستی تی پراندنی ماوی حکمکی روانی بندی خانی شاری نوشهر کرو روژی دوشمه دوی پوشبر با بندی خانی ایوینی تران گواست راوتوا. کریکاری که خلکی بوکن لکاتی کار کردن دا به های بربونه و لسر در گیانی لدسته. به پی حوالی چاو نیوز روژی پنشمه سی رزبری نو دونوی هتاوی کریکاری که خلکی بوکن به ناوی رسول سلطانی کری عثمان لکاتی رنینی میوه لباغکانی نزی کوخانی سر با میاندو و برده بیتو و هر لوی گیان لدسته ده. نوبره و خیزاندار و خوانی کریکی سی سالانه. شانی بسا که سالانه به شکل کریکاران لکاتی کار کردن ده توشی روداوی کار دبنو گیانیان لدسته دن. یان بریندار و کمندام دبنو زوربی او کریکارانه للاین خوان کارکانه و بیمه نکرینو دوی توش بون با روداوی کار هیچ ناوندو شوینک خویان ببر پرسیار نازانن لبرانبر او کریکارانه ده. هوشمند علی پور بندکراوی سیاسی کرد که حوتوی رابردو دوی هلوشن نوی حکمی سیدارکی دادگای کرابو حکمی بندکرانی به سر دست پا. بپی راپورتی رخراوی مافی مروفی هنگاو
روژی یەکشەمە سی خەرمانانی نۆجنۆی هەتاوی دانیشتنی دادگای هۆشمەند علی پور بەندکراوی سیاسی کورد لە لقی دووی دادگای شۆڕشی شاری سنە بەڕێوە چوو. ڕۆژی شەمە پێنجی ڕزبەر حکومە سەپێنراوەکەی کە 38 مانگ بەندکران بووە بە فەرمی پێڕاگەیەندراوە. لەلایەکەوە هۆشمەند ماوەی 27 مانگە لە بەندیخانەیە و چاوەڕوان دەکرێت کە ئەو بەندکراوە سیاسیە ساڵی دیکە و دوای تەواوبوونی ماوەی حکومەکەی ئازاد بکرێت. حکمی سێداری ئەو بەندکراوە سیاسیە کە پێشتر لەلایەن لقی یەکەمی دادگای شۆڕشی شاری سنەوە ئەو حکمەی بەسەردا سەپا بوو، دوو حەوت و پێش لەلایەن دیوانی باڵای ڕژیمەوە هەڵوەشێندرایەوە. هۆشمەند علی پور کە ئێستا لە بەندیخانەی ناوەندی شاری سنە ڕاگیراوە، مانگی خەزەڵوەری ساڵی رابردوو لەلایەن لقیەکی دادگای شۆڕشی شاری سنە بە سەرۆکایەتی دادوەر سەعیدی بە تۆمەتی شەڕی چەکدارانە لە ڕێگای ئەندامێتی لە حیزبێکی دژبەری نزام حکمی سێداری بەسەردا سەپا بوو. محەممەد ئوستاد قادر و هۆشمەند علی پور ڕۆژی هەینی 12 گەلاوێژی 97 هەتاوی لەلایەن هێزەمنێتیەکانی کۆماری ئیسلامی ئێرانەوە دەست بەسەرکران و شەوی 16 گەلاوێژ و تەنیا دوای 4 ڕۆژ لە دەست بەسەرکرانیان دانپێدانانی زۆرەملێی ئەو دوو کەسە لە دەنگ و ڕەنگی کۆماری ئیسلامیدا بڵاوکرایەوە. دانیشتنی دادگای ئەو دوو بەندکراوە سیاسیە ڕێکەوتی نوێی خەزەڵوەری 98 هەتاوی بەڕێوە چوو. حکمی سێدارەی هۆشمەند ڕۆژی یەکشەمە 8 بەفرانباری هەمان ساڵ بە فەرمی بە پارێزەرەکەی ڕاگەیەندرا. دوایین هەواڵ، نوێنەری مەجلیسی لوبنان دەڵێ حیزبوڵڵا بە فەرمانی ڕژیمی ئێران پێش بە دروستکردنی دەوڵەت لە لوبنان دەگرێ. فەرمووی ڕاپۆرتێک لەم بارەوە. بەدوای دەست لە کارکێشانەوەی مستەفا ئەدیب سەرۆکوەزیرانی لوبنان، نوێنەرێکی مەجلیسی لوبنان دەڵێ گروپە چەکدارەکانی حیزبوڵڵا لوبنانیان بە بارمتە گرتووە و بە فەرمانی ئاخوندەکانی تاران پێش بە دروستکردنی دەوڵەتی لوبنان دەگرن. ئەمە لە کاتێکدایە کە سەرچاوەیەکی نزیک لە ئێمانوئێل ماکرۆن سەرۆک کۆماری فەرەنسا ڕایگەیاندووە کە فەرەنسا ئیزن نادا لوبنان بڕۆخێت. ماکرۆن دەڵێ ئەمە ناپاکیکردنی حیزبەکانی لوبنانە لە سەرووی هەموویانەوە میلیشیاکانی حیزبوڵای سەربە ڕژیمی ئێران. پێداگری حیزبوڵا و بزوتنەوەی ئەمە لە هەمبەر پشکی وەزیری ئابووری لوبنان گەورەترین بەربەستە لەسەر ڕێگای دامەزراندنی دەوڵەتی تازەی لوبنان. ئەحمەد فتفت نوێنەری مەجلیسی لوبنان لەو توێژ لەگەڵ کەناڵی ئەلحەدس دەڵێ میلیشیاکانی حیزبوڵای سەربە ڕژیمی ئێران لوبنانیان بە بارمتە گرتووە و بە پێی بڕیاری تاران پێش لە دروستکردنی دەوڵەتی تازە لە لوبنان دەگرن. هەروەها ناوبراو دەڵێ میلیشیاکانی حیزبوڵا بەرپرسن لە تەقینەوەکەی بەیروت و ئەو هەموو ڕوودا و کردەوە تیرۆریستیانەی کە لە لوبنان ڕوودەدا. شایانی باسە بەهۆی ئاژاوە جێرەکانی ڕژیمی ئێران لە ناوچەکەدا و فەرمانکردن بە میلیشیاکانی حیزبوڵای لوبنان و پلاندانان بۆ کار و کردەوەی تیرۆریستی لە ناوچەکە بە گشتی و لوبنان بەتایبەتی ڕێگری لە دامەزراندنی دەوڵەتی تازەی لوبنان دەکات. لە ماوەی ڕابردوودا گەشتی هەواڵە کوردیەکانتان پێشکەش کرا. سپاسکا بینەرمانتان.